ماوەی دوو کاتژمێرە ڕێگای بەغداد کەرکووک لە سنووری ناحیەی سلێمانبەگ بە تەواوی داخرا. داخستنی ئەم ڕێگایە ئەمجارە بەهۆی ناڕەزایی شۆفێرانی باڵهەڵگرەوە بوو. وەک خۆیان دەڵێن هەر لە بەغداوە تا دەگەنە ناوچەکانی هەرێمی کوردستان لە خاڵە پشکینەکان پاریان لەوەردەگیرێت. ئەم شۆفێرە دەڵێت لە بەغداوە هاتووە بڕی 150,000 دیناری پێ بووە کە گەیشتووەتە سنووری خورمات و تەنها 10,000 دیناری پێماوە. ئەمەش وا دەکات ئەو کارستانی دەیگوازنەوە بۆ شوێنەکان نرخی بخرێتە سەر و لە بازارەکاندا نرخی زیاد بکرێت. ئێستا لە ناو بازگانەوەدا تێپەڕیم. لە هەموو بازگانەدا بە بڕێکی جیاواز پاریان لێوەرگرتووم. خوا ئاگادارە لە بەغداوە کە دەرچووم بڕی 150,000 دینارم پێبوو تا گەیشتمان بازگەی تەنها 10,000 دینارم پێماوە. بەشێکی تر لەم شۆفێرانەی کە ڕێگای بەغداد کەرکووکیان داخستووە دەڵێن یەکەم جاریان نییە هێز ئەمنیەکانی سەر ڕێگای بەغداد کەرکووک پاریان لێوەرگرن. داواش دەکەن لە حکوومەتی هەرێم و بەغداد هێزێکی تایبەت بۆ ڕێگای بەغداد کەرکووک دابنێن، چونکە جگە لە ڕفاندن و مەترسی لەسەر ژیانیان لە ئێستادا پارەشیان لێوەردەگیرێت. ئەوە ئیسە من لە زێدرەی سلێمانبەگ ئەلەورا ئەوت 100,000 نەدەیەت گەڕێن مەدیوەوە بارەگەوە گەڕانمێتیەوە. هیچ کەسێک نییە لە لەو دیم سلێمانبەگ و لەو دیم ئامردیەوە 15,000 ئەڵێ بۆ تکریت، ئەچیتە ئەو دی 25,000، ئەچیتە بەغا هەر 15,000. ئێمە ئێمە چیمان کرد؟ یەک کەسێ نییە لەسەری بێتە جواو بڵێ ئەوە فلان کەسە، عاید ئەوە عایدی نییە، وەستێک دەدا بێ خۆی دروستی کردە لە ماڵا دروستی کردەوە هاوردێ دەسەر شارعگەوە لەێەوە بۆ تو 15,000 بێرە 25 بێرە. دەسەڵات نییە نازایەوە دەسەم حکوومەتەوە بیمانە تەپەن ئەڕۆیتە ڕێوە پارەت لێ سێنێ ئیشوکار ماقیمەتی نەماوەوە تا ئەمە دوو ڕۆژەوە بەنەی سلەیتەرەوە لە ماڵ ێسلای لە دانشتینە ئەوەی سەر سلەیتەرەوەتیان باش بووە ڕێمان گەڕانمانانە جاوە بەخوا حەوت سلەیارین دووانمان پەڕیوە پێنگ دیاتەوە. ئەبێ بەرپرسیە حکوومەتی کوردستان ئەوەی کوردەبا حەلێ بۆ ئەم ئیشە دانە کەەوە تا ئیسا من گەڕامەتەوە بۆ بارەوە ناتوانم ڕۆم بەمەغا. لە خاڵس 25,000 سێنن لە ئامری هەر 15,000 سێنن ئەیتر حەلێ بابووان ئیشە بکەن بە بۆنەی کوردەوە کورد ناوێرێ بڕا بۆ بەغا. ڕێگای بەغداد کەرکووک سەرجەم ناوچەکانی هەرێمی کوردستان بە عێراق دەبەستێتەوە. زۆربەی ئاڵ و گۆڕە بازرگانیەکان لە ڕێگای ئۆتۆمبیلە بارهەڵگرەکانەوە دەکرێت لەو ڕێگایە. ئەگەر بێت و حکوومەت چارەسەری کێشەی ئۆتۆمبیلە بارهەڵگرەکان نەکات، سەر ڕای قەیرانی دارایی لە بازارەکاندا نرخی شتومەکەکان ڕوو لە هەڵکشانی زیاتر دەکات. سیروان خورشید کە یێنێن خورماتوو.